هەموو دینێکن بەس موسڵمان جا چەکی بۆ هەڵەگری؟ لە خوا بترسی، تۆ موسڵمانی، نوێژەکەی واستە بە چەکەکەی تۆ بتوانی ئەو ئازادیە وەرگرێ لەوێ گاڵتە بە خواکەت بکە. ئەو خوایەی کە ئەڵێ سبحان ربی الاعلی سوجدەی بۆ ئەبەی واستە بە چەکەی تۆ بوو گاڵتەی بۆ خوایە کرد. بەڵێ دیفاع لە خاکەکەم کەمە خاک، ئەو خاکەی کە جنێو بە خوا دەدرێ، ئەو خاکەی کە جنێو بە قورئانت ئەدرێ کامە خاک؟ کەواتە خاک لای تۆ لە خوا خواترە، خاک لای تۆ لە خوا گەورەترە. واللە سەنەمە پەرستی ئاگات لێ نییە. واللە واللە ئەبو جەهل علیه لعنة اللە ئەوجا لەگەڵ ئەبو جەهلایەتی خۆی بت پەرست بوو، ئەوجا ئەیوت لە شەڕی بەدرا ڕووە کاتە بە دەست بەردەکات و یا اللە محەممەد هاتووە کامەمان لەسەر حەقی ئەو سەرخەی. ئەبا جەهل ڕێزی هەبوو بۆ اللە لەگەل پەرستی سەنەمەکان، بەڵام ئەو خاکەی کە لە تۆ کراوە بە سەنەم واللە خوا ڕێزی تۆزقاڵێکی لای تۆ نیە، سەت خاک پاشەڕۆی تێ ئەکەم ئەگەر بێ ڕێزی بەرامبەر خوا و پێغەمبەرەکەم ئەکا، لەعنەتی لێ ئەکەم ئەگەر بێ ڕێزی بەرامبەر خوا و پێغەمبەرم ئەکا، چونکە من بۆ خاک نەهاتووم، من بۆ پەرستنی خوا هاتووم. خاکیان وا لێ کردن کردویانتە بە سەنەمێک بە غەیری خوا ئەپەرسترێ. باسی وڵات نەکەی، باسی خاک نەکەی، باسی ئاڵا نەکەی، ئەی خوا و پێغەمبەر؟ ئازادیە، ئازادیە ولا حول ولا قوة الا باللە.